Roja Başpa Taybet ve Kupa Asya Duzarınızdan Despetkin Le Garod ve Nakunaha Kumen Cemana Tavayın Asya'yı Le Kumayıkan İru Demiş Merçardan Kupşi Demek Edin Ve Dama Havleri Bahreyn Robroy Tayland Edba Bahreyn'i İdxazın Serketine Desfkhand ve Garayda Taylandiji Bişkestini Malava Le Kupa Netavayın Asya Etken Taybet Bilistik'in İroyen Kupa Asya'yı Meme Vandari Ari Bradosti Roşna Mavane Varzişi Kriyab Xerbey Ari Spas mı? Spas kutut gelmeda bu İroz Xazım Lüye'ye Despebgam İro Bahreynu Taylandi Yari Heya Tayland kare İro Serketine Despeha? Me pema hal muzarede talan le istada be bardo ki zo khrapte de pare be taybet le kale yari kam da tushish kiste ki gavrahat و من وای بوده سم کلم یاری دا بتوانه توزه اکتواز نکانی خوی بینته و بلام نتوانه برامبر بحرین چکه بحرین یاری کانی پیشوش دا استی باشتر بوله وی که برامبر به هر بزاده ایتالن پیش کشی کرد یعنی برام لساهور بزاده ایتالن پیش کشی کرد من پیما گورن راه نیج کاری گری لسر هل بزاده کده بی دتوانه ام تا راده خوی رخاته و بو ام یاریا یعنی پشتی بچین تایلند راه نره خوگ هاری تود بچی باندور دل سر هبی چون که وقتی جام جهانی جیم دیتی دماکو اسپانیا لب تیخی دور خستی باندورا که زور لسلی استقبال نکرده بود تایلند جی ایرو یعنی اف راه نره نود کاره چپکش بوانا من پیما راه نره که استا دیگر یاری دری راه نره بو باشتره لبی که راه نره بینی لدره وی بطوله که بیان هشتان کاری یعنی شارزای کتابی لسر حال بزرگ دکه نبیم باز لگورنی راهن لی یاری کم دکاری گریزور دبی لسر حال بزرگ دکه متعبتی که لروی درونی او حال بزرگ ده آماده نابیتن بلام اگر بتو راهن را که تو آن هبی یعنی دتو خوی نوی باشی هبی باید ریزانه کنی خوی او دتو آن یاریزانه کنی لروی درونی آماده بکات که گرینترین شد با حال بزرگ دی تایلند اوه دبی یاریزانه کن لسر تا لروی درونی آماده بکاتن که کاری گری نبی گورنی راهن لسر ام یاریزانه نه این زده تو آنی انجامی باش بذس بینی. بحرین پشتی لیسکای که دگل امارات میوان در وک هف ماین بگوله که ایرو دکارن سرکت نداس بخنیان جی تو بیشی هشتا هیوین خو زندیب کنج بوی قنا خداتی؟ بحرین لیاری کم لنه یاریگای امارات که امارات با پال پشتی یاریگا و هندرای نیتوانی سرکوتن بذس بینی برام بر بحرین تو بحرین تو آنی سر خاله کلی ورگیر اما یار متی درو پال نریکی زور دبی بحال بزرگ بحرین بو اوی لیاری دوام داشتی قیزوری پیاک کرده با اوی بتوانه برانبر تایلند که تایلند پیشترش کستی دو سریش که ساعتی دتوانه سرکودی بسته از بینیم پیما بحرن لبارتر یعنی کشو هوای یعنی لروی درونی هرزانه کانی آماده ترن با اوی بتوان سرکودن بده از بینن و ورگرت نی خاله چیله ناو خاکی امارات لحال بزرگ امارات اما خویل خویل بله با حال بزرگ بحرن دستکوتی کی باشه بله دگل مدد ببینم دچینه یاری دوان لکوم دوان آجا ماسیا 2019 جهل بجارده اردن پشتی سرکت نگاه چاوره نکری هم بری با استرالیا هر گران آسناوی به جاره رو بروی سوریا اید بنود خازن به سرکت ندوی لیستی که دا بلی تا قناخ دهاتی حتی راده اکی مسوگر کند هم برده سوریا دیگه گمین لیستی که خدا نکارینه لهم بری فلسطین سرکوین لو ماجی آرمان جوانه سخالین به لیستی که نو هیوین خوازین دیب کند بله ایرو با که مگودی سوریا و اردن جی هم بری هفدود بجند کد بجنه دیر بیا شامه ایرو دو گل پارزه وانا هم بری باشترین هرش بری سوری دلیزه که کرد اوج خلک دیر آزوره بگیشتی آسه هر دو حل بجارده از خازم پسیار کم لگورنی ریناته من پیما هر دو حل بجارده لور آسته و لیکتری نزی کن با زور لیاری کن لیک شیواز یاری کن لیکتری و نزی کن و بالام لپش لپالاونت نکان ده پیشتر بله و دست به کی زمی آسیا و لذا ما که اینتر سوریا من بینی براستی خامو پکاتی که به هزولی هاتوی سندی نیاری زنی لی به هزولی هاتوی هی براستی پیما بر ل دست به کی پالاونتی که زور لذا و درنگ ورش پیما به حال بجارده سوریا دتوانه انجامه کی باش بده از بینی بالام لیاری یکم آستی وقت پیوست نبوده پایین لیاری بله دتوانه قربی کرده بالام حال بجارده اوردن دوای اوی توانی لپالاونی زمی آسیا را بردو باتو، اما بله، ل استرالیا بردو، اما هیزو گروتینی که زیاتر به اریزانان دادن براستی، چون که راست ل روی کنترلی توپ استرالیا ل پیشنگ دو زور باشتر بود، بالام ل توپی پیدا، اوی گل بکه، اوی پارس گاید و گل بکه، ام برآورده بتو، ام دتوانی خالی زیاتر بده از بینی و حال بزرگی اردنیج، ام شیواز توپی پیرا کرد، دتوانی برانبر حال بزرگی استرالیا برآورده، چون که استرالیا کن سر رای اوی
هەڵبژاردی کی بەهێزن زۆربەی یاریزانەکان لە دەروی ئوسترالیا یاری دەکەن تەنها یەک یاریزانی نەبێکە لە خولی ناو خۆگەمەی دەکرد لە پێکاتەکە یا رابردوویدا بەڵام لە ڕووی جەستەییەوە زۆر بەهێزن بەڵام ئوردنیەکان توانیان ئەم بەربەستە بشکێن و بە گۆڵێک براوە بن و ئەمەش وای کرد هێز و گڕووتین یاریزانەکان زۆر زیاتر بێ بۆ یاریەکەی ئەمڕۆ بەرامبەر هەڵبژاردەی سووریا بەس ئوردن گۆڵ پارێزێ وەنە ڕوولەکی هەری بەرچاف هەبوو و کاری کلینشێجێ دەست بخات دەمەکو نەهێشتی چ گۆڵ لە تیمایی وەرن کرن ئیرۆژی ئەو ئاستی پێشکەشتکات کاراژ بۆ ئوردنێ کلینشیتەکە دوان تۆمارکە و هەرچەندە تەمەنیویژی 36 ساڵە بێگومان سەرڕاوەی تەمەنی گەورەیە بەڵام ئاستێکی بەرز پێشکەش دەکات بەڵام تەنها گۆڵ پارێز نەبوو بەرگری کارەکانیش ئاستێکی بەرزیان پێشکەش کرد توانیان هێرشبەرانی ئوسترالیا ڕابگرن بەڕاستی چونکە نابێ ڕۆڵی بەرگریکار و ڕاهێنەر لەبیر بکەین چونکە ئەمانش کاریگەریان هەبوو لەسەر یاریەکاتن بەڵام ئەوەی لێرەدا گرنگە پێویستە باز بکری ئەوەی هەردوو هەڵبژاردە دراوسێن نزیکترن شێوازی تۆپانیان لە یەکترن نزیکە و شارەزای تۆی پێ یەکترن بۆ هەردوو هەڵبژاردە ئەم یاریە زۆر قورسە چونکە ئەوان چەندین یاری دۆستان و چەندین بنتۆڵە شارەزای یەکترن یاریزانەکانیان لە خولەکانی یەکتر شارەزانە ئەمە کاریگەری دەبێت لەسەر یاریەکە بەڕاستی من پێم وایە بۆیە ئەو دوو هەڵبژاردەیە لە ڕووی ئاستەوە لە یەکتری نزیکن یاریەکە بۆ هەردوو هەڵبژاردە قورس دەبێت یعنی لە گۆرنێری ناچە ئوردند کارە بە سوپرایزە وێ کۆپا ئاسیا 2019 بەس یاریە یەکێ کاری سەرکردنێت بێگومان بەڵام ئەم شێوازەی ئەم ئێستا پاڵەوانێتی ئاسیای 2019 جیاوازی زۆرە لەگەڵ پاڵەوانێتەکانی تر بەو پێی کە چەند هەڵبژاردەیەک سەرکەوتن بۆ یەکەم جار کە لە ڕووی ئاستەوە زۆر لاوازن ئەمە کاریگەری لەسەر پاڵەوانێتەکە دروست کردیا بەڵام تا ئێستا زووە بڵێن ئەسپی ڕەشی پاڵەوانێتێکی چیە بەڵام خۆی یاری هەڵبژاردە گەورەکانیش بە ئاستی خوان دەرنەکەوتن بەڕاستی چ کۆریا چ یابان چ ئوسترالیا تەنە ئەوەی بە ئاستی ڕاستەقینی خۆی دەرکەوتوێ هەردوو هەڵبژاردی سعودیە و ئێرانە من پێم وایە ئەو دوو هەڵبژاردە بە ئەنجام و بە ئاست زۆر باشنە بەڵام من پێم وانییە ئێستا زووە کاتی ئەوە دیاری بکەین ئەسپی ڕەشی پاڵەوانێتێکە چیە نێباشە ئاری دگەل من دابمینە داویل سکا ئیرۆژی ئیمارات و هندستان بە هەفدۆڕات لێزن ئیمارات هەمی ڕێیادگرەبەر داکۆ بکارە پاڵپشتیە لیستکبانن خۆ و ڕاهێنەرێ خۆ بکە بڤێ یەکێشی هەکارینە 10000 بلێتێن لیستکێ چ بۆی ئالیگرن خۆ دابین کە چ پێ نەوێت ئالیگرا وەکە ئەم دزانی پاڵپشتێکە زۆر هەیە لە گۆرنێری نات ئەڤێ پێنگاوەکە باشە ئیماراتی هاڤێتی بێگومان هەڵبژاردە ئیمارات هەڵبژاردەکانی کەنداو بەتایبەتی کە زۆر دەناڵێن زۆر کێشیان هەیە لە ئامادەبوونی هەندەران لە یاریگاکان بەتایبەتی لە خولەنەی خۆیەکان بەڵام ئیمارات هەموو شتێکی دابین کردووە لەم پاڵەوانێتە تەنها بۆ ئەوەی هەندەرانیان ئامادە بن هەندەرێکی زۆر لە پاڵەوانێتێکە ئامادەن بەتایبەتی لە یاری هەڵبژاردەکانیان ئەمەش هەڵبژاردە ئیمارات کە یەکە لەو هەڵبژاردەن کە لە ڕووی ئابووری و تەکنۆلۆژیا پێشکەوتووە و دەیەوێت ئێستا لە ڕووی تۆ پێش پێشکەوتنی تەواو بەخۆی بینێ بەتایبەتی کە لە ئێستادا پاڵەوانێتێکە لە وڵاتی خۆی بەڕێوە دەچی من پێم وایە تا ئێستا پاڵەوانێتێکە سەرکەوتووە هەم لە ڕووی میوانداریەکە ئیمارات کێشەی نیە لە ڕووی یاریگاوە کێشەی نیە دەیەوێتن لەم یاریەشدا بە هەر شێوازێک بێ سەرکەوتن بەدەست بێنێ بۆ ئەوەی لە یاری سێیەمدا پشتی خۆی بکاتەوە چونکە ئەگەر بیەوێت قۆناغە ببڕێتن دەبێت لەم یاریە بەرامبەر هند براوە بێتن چونکە ئەگەر براوە نەبێتن کێشەی زۆری بۆ دروست دەبێتن ئیماراتیەکانش کە خۆیان میوانداری دەکەن و خەرجیەکی زۆریان کردو ئەوە دەیانوێت بە هەر شێوازێک بێ لەم پاڵەوانێتی ئەنجامێکی باش بەدەست بهێنن کارینا کاپور ئەکتەرە جوانە هەندی بڕیارێکدایە هەر لیستێکوانەکێ وانە گۆڵەکێ بکات 500000 دۆلار ئەنکو نیف ملیۆنێت بدەداوانە ئەڤێ باندورە خۆ سەر لیستێکوانن وانە دەهەبیتن بێگومان کاریگەری دەبێت چونکە هەڵبژاردەی هند لە یاری یەکەمدا بەو شێوازە دەرکەوت کە ئاستێکی بەرزیان بەرامبەر تالیان پێشکەش کرد ئەمە پاڵنەرێک دەبێتن بۆ هەڵبژاردەکەەوە لە ئێستاشدا بۆ ئەوەی ئەم چونکە لە ڕوویداریەوە هندستان زۆر لە ڕوویداریەوە خراپە و یاریزانانە کە ئێستا ئەو مژدەیان پێدراوە هەر یاریزانە گۆڵ بکەن و ملیۆن دۆلاریان پێدری ئەمە کاریگەری دەبێت لەسەر ئاستی هەڵبژاردەکە من پێم وایە ئێستا ئەوان سەر ڕای ئەوەی کە لە شەوی ڕابردوشدا ئەوەی بیستمان لەسەر چاوەکان کە هندستان هەموویان بەر لە دەستپێکی یاریەکە لە هۆتێلەکە کۆبوونەوەی تاوایان کرد لە ڕاهێنەر و یاریزانەکاندا کە بۆ ئەوەی بە هەر شێوازی بێت لەو یاریە براوە بن بۆ ئەوەی قۆناغی گەیشتن بە قۆناغی داهاتوو مسۆگەر بکەن و سەر ڕای ئێوەش ئەو مژدەیان پێدرا ئێستا گڕووتینێکی زیاتریان هەیە بۆ ئەوەی بتوان لەم یارە دەسەرکەوتن بەدەست هندستانی لیستکایەکێدا سەرکەوتن دەستخست کە لە جانەکە گەلەک باش بووە نەوە دیارە تۆ دەبێژی ئەو بکار بن ئاستێ خۆی لە قۆناغی داهاتی داشی پێشکەش بکەن لەو یاریە بەدیار دەکەوێت ئای ئەو ئاستەی پێشکەشیان کرد ئاستی ڕاستەقینی خۆیان بوو یان لاوازی هەڵبژاردەی تایلاند بوو لەم یاریە بەرامبەر هەڵبژاردە ئیمارات کە خاوەنی یاریگا و هاندەرانە میوانداری پاڵنەرێکەکە دەکات ئەگەر لەم یاریە ئاستێکی بەرز پێشکەش بکەن ئەوە پاڵنەرێک دەبێت بۆ ئەوەی لە قۆناغی 16 یان لە قۆناغی 8
هەڵبژار دەهێن ببینن بەڵام پێم وانە دەبێ چاوەڕێ بکەین بۆ ئەوەی یاریەکەم بۆ هیچ هەڵبژاردەیەک ناوێ بکرێتە پێوەەر چونکە گشت بۆ هەموو یاریزانێک بۆ هەموو هەڵبژاردەیەک یاریەکەم ئاستەم حتا بۆ ڕاهێنەرەکانیش یاریەکەم زۆر قورسە بەڵام لە یاری دووەمدا ئاستی ڕاستەقینەی زۆربەی هەڵبژاردەکان بە دیار دەکەوێتن کە لە چ ئاستی خۆیاندا دەناەکومەیەکاندا لە گۆر نێڕیناتە ئۆردن و ئیمارات و ئەفتی مێندن دکارن کیش ژوانە بسەرکەون ئیمارات و هندستان و بەحرێن و تایلند من پێم وایە ئیمارات چانسی هەیە ئەگەر لەم یاریە براوێتن بە پاڵپشتی یاریگا و هاندەرانی ببڕێتن لە دوای ئەویش من پێم وایە هەڵبژاردەکانی ئەوەی چانسیانەیە هەندوو ئەوە هەندوو بەحرێنە کە دەتوانن لەم قۆناغەدا ببڕن بەڵام ئەوەی یاری خاڵی یەکلاکەرەوە دەبێت بۆ هەندیەکان لە یاری ئەمڕۆنیان دەبێ بەرامبەر بە ئیمارات و بۆ بەحرێنەکانش کێ خاڵیان لە ئیمارات وەرگرتی ئەگەر لە یاری داهاتوودا براوە بن بەرامبەر تایلەن ئەوە کاریگەری دەبێتن بۆ ئەوی دەبێت هەنیە پێم بۆمان بە دیار دەکەوێت کە یاری نێوان بەحرێن و تایلەن دەبێت ببوورێ بەحرێن و هین دەبێتە یاری یەکلاکەرەوە بۆ ئەم دوو هەڵبژاردەیە بەلێ سەرپەرشتێرن تۆپی پێ دوبێژی هەندێک ئالیکاریە ئیماراتی کرد بە کوئیر و سەرکەتنێ هەمبەری هندستانی دەست بخە من پێم دەزانی کوە ئەوە تۆپی پێە مەحاڵ شتی مەحاڵی تیانیە کە بەڕاستی ئیماراتەکان ڕاستە ئێستا ئیماراتە قەتەرا سعودیە ئێستا دەیان و ژێرخانێکی وەرشی پتەو دروست بکەم بە تایبەتی سعودیەکان و ئیماراتیش چەند ساڵێکە دەستیان پێکردێ بۆ ئەوەی گرنگی زۆر بە یاریزانان دەدەن بە لاوان دەدەن بەڵام لە ڕوو یاریزانەوانە کێشیان هەیە هەرچەندە خولەکانیان بە هێزە چەندین یاریزانی ئەستێرێ بەنابانگیت هەیە بەڵام لە ڕووی هەڵبژاردەوە ئاستای پێشکەش ناکەن کە لێیان چاوەڕوان دەکرێت بۆ گشت یەکی تۆپی ئەو وڵاتە و چاودێریان وەرشی گرنگی زۆری بە هەڵبژاردەکان دەدەن ئەمەش مافی خۆتیان بەڵام من پێم وایە هێشتا ئیمارات لەو ئاستەدانییە کە بتوانێت قۆناغەکان ببڕێ ئیلا ئەگەر لەو یاریە بەرامبەر هین بتوانێت شتێک پێشکەش بکات بۆ ئەوەی دڵی هاندەران و دڵی یەکی تۆپی چاودێریانی وەرشی خۆش بکاتن بەلێ پشتی بڕیار هاتیە دان ژێ 16 هەڵبژاردەیەک بەشداری پاڵاوانتیە ببنە 24 هەڵبژاردە ئەڤێ یەکێ باندۆرە خۆل سەر ئاستی هەڵبژاردەیانە کریە بێگومان ئێستا وەل زۆر لە فیفاش جگەل لە یەکێتی تۆپی ئاسیا فیفاش بیر لەوە دەکات و کە مۆندیال جامی جیهانی بکە هەڵبژاردەکان زیاد بکاتن ئەمە پێم وایە بۆ ئەوەیە زیاتر هەڵبژاردەکان بەشداری جامەکان بکەن پاڵاوێنتیەکان و زۆرترین وڵاتانی دنیا سەری هەڵبژاردەکانیان بکەن لە پاڵاوێنتیەکاندا من پێم وایە ئەمە بۆ هەم بۆ داهاتوی هەم بۆ بەشداریکردنی هەڵبژاردەکان شتێکی باشە بەڵام بۆ ئاستی هەڵبژاردەکان بۆ بەهێزی پاڵاوێنتیەکە ئەمە کاریگەری دەبێتن بەڕاستی کە لەم پاڵاوێنتی ئاسیاش بینیمان کە چەند هەڵبژاردەیەکی بەهێز هەیە لەم پاڵاوێنتیە بەشداریا کردو وای کردووە ڕووی ڕاستەقینەی هەڵبژاردەکان بە دیار نەکەوێت ئەمانە بە ئاستی زۆر لاواز دەرکەوتون کە وای کردووە پاڵاوێنتیەکەیان کۆمەڵەکان هاوسەنگیان تێک بچێتن گشت یاریەکان ئەو گڕووتینیان نەبێ ئەو تامەزرویان نەبێ کە تۆ سێریان بکاتن بینیمان هەڵبژاردە یەمەن کە بۆ یەکەمجار بەشداردەکە تا ئێستا بەهێزترین هەڵبژاردەی پاڵاوێنتیەکەی و بەرامبەر ئێران پێنج گۆڵی خوارد و ئەمەش کاریگەری دەبێت سەر پاڵاوێنتیەکە بەڵام بۆ وڵاتەکە بۆ یەکێتی تۆپیەکان بۆ هەڵبژاردەکان ئەمە دەستکەوتە بەڕاستی چونکە ئەمە بۆ یەکەمجار بەشداری دەکەن ئەمە خۆی لە خۆیدا دەتوان بۆ داهاتوودا ئەزموونی باشتر بەدەست بێن بۆ ئەوەی زیاتر بەشداری بکەن لە پاڵاوێنتیەکە بەلێ دوورژە کۆپا ئاسیایە ئەم دەچن ئیرۆ هەولێرێ لەگە زەورا یاری هەیە لە خۆلەنەیە بە عراقە لە قۆناخە 16 بەشەگیژێ دبینن کۆلنەڤالیستگا شەید فرانسۆ حەریری هەولێرێ مێوانداریە زەورایە کریە هەردوو تیم هەیانها بێگۆڵ وەک هەڤماینە لە بژین خۆلەنەیە بە عراقێدا یاریزانی پێشوویانە ئیسافۆ بووە لە بڵی ڕاستەوە وەرگرتنەوەی تۆپە یاریزان محەمەد جەفال هەولێر و زەورا لەناڤا لیستگای شەهید فرانسۆ حەریری میران خەسرو گۆڵە کریە لە هەولێرێ هەردوو تی بێگۆڵ وەک هەڤمە بوون لێ عەبدولسەمەد خوشناو لیستگێ بۆ مەڤەد گوێزێ ئەمژی بەشەگێ ژێ دبێ جامی عراقدا یانی هەولێر لە گروتونی ئەمڕۆدا گۆڵێکی بێبەرامبەر لە بەرژەوەندی یانەی زەرپۆشان بەردەوامی لەگەڵتان ئاڵای کوردستان گەشاوەیە لە نێو یاریگادا ئاڵای کوردستان گەشاوەیە لە نێو گۆڕەپاندا وە بەردەوامی لامی یاریەدا جێبەجێ دەکرێت بەرز دەکرێت بەڵام بێ پلان دەگواسێتەوە دەبێتە لێدانی گۆڵ دەبێتە لێدانی گۆڵ ئازیزان و خۆشەویستانم بەردەوامی لەگەڵتان
لامی یاری هلا تسارم نستازه دا یعنی اولیر تاکو ایستم نیتوانی و امزامن بدست بینید امسال تاکو قناغی شهر گرین کاتو و لقناغی شاز دوا گری یعنی اولیر سر بکوید دا کوید برانبر نفتی می وسط یا خود امان بغداد سید کن سید کن در صلی لبالی تب ورگت نوی توپ کن هولیر لدنگ برز کرنوی عاشقان دا لگل بیرو تکتیکیتو تکنیکیتو هنریتی پلانکانی بیر آلتون یکی نازم شاکر او رهن ریکم توانیویتی بله اولی سگا و گرانا خوناخا شازدانا کوپا عراقی بو از خازم پسیار اکل سرویه گشت کم کوپا آسیای دست بکریا 2019 اونها لهمی ولاتین دن همی خول نفخوی راوستی اینه تو تبیشی اوه ریوچونا وی خول چتگه شاشنی ندویده میده؟ من بگومان هل یتوپی عراق زور چند سالانه که بهوی شری تیرورو بهوی کشی تایفگری و بزور توشی زوکی رو گرفت با بطابتی لبرویتونی خلکان ده و برویتونی زمی آسیاش لیستاده زمی عراق لکاتی برویتونی زمی آسیا ما کاری گرده بله سر یعنی کادن براستی که چند یعنی یکی عراقی هی یاری زنیان بجدارن لگل هاد بجارده که بلام پیمای ایدی او بر یار کشی تو پیدایتو بلام هی بهیوام یعنی هولی بتوانی سر کوتون بدست بینید بله سپاس بوده آری برادوسی تو ایرود گلم مدابوی لسر وکی ما اماشه بلیستگی کری که حولی رو زورا لیستگا و گریانا قناخا شازدانا کوپا عراقی هینجید کارن بشه وکی راست راست لپیج کردستان 24 سپورت لطورن جواکین فیسبوک راست راست و لیستگی ببینن هفدم لیستکا در بندی خان نوروز جی لخولا نایبا کردستانه لپیج کردستان 24 سپورت لطورن جواکین فیسبوک هینت کارن ویشی لوی داره تماشا بکم سپاس که هینجی حدانو که بینرین مبون موسیقی